زیاتر هۆکارە کۆمەڵایەتەکانە لە بەرەوەی جاری وا هەیە ئەوە لە عیلاقەی بابرین دەرەوەی زەواز منداڵ دروست دەکرێتن کە لە عیلاقەی دەرەوەی زەواز بابرن سجابینی لە کۆمەڵایەت و ئەوانە بابرن مەکرووهیشن لە کۆمەڵگادا ئەو ژن و پیاوانەی کە لە دەرەوەی پرۆسی هاوسەرگیری منداڵ دروست دەکەن لە ترسی ڕێی کۆمەڵگا لە ترسی کۆمەڵگا پەنان لە بۆ فڕێداری منداڵەکەی دەبن و زۆر زارانیش ئەوانە منداڵەکانیشیان خۆش دەوێت زۆر زاران ئەوە تازە ئاماژەی بە حەفاازە و شیردا کەدەندرە ئەوە دلیل لەوەی ئەو ناوێت ئەو منداڵە بمری بەڵام بە هۆکارێکی کۆمەڵایەتی ناتوانانی چاودێری بکە ناتوانانی بەخێوی بکە ئەمن نازانم ئەو منداڵە چۆن دروست بووە بەڵام ئەو وەکو بابرێن تەخمین دوبارە زیاترەوەی کۆمەڵایەتیە کە لە بابرکەلتوری کوردەواری کەسێک ئەوین باوشی بۆ ناکرێتەوە کەسە ئیسی عاب ناکرێتکە لە دەرەوەی پرۆسی حوزەگیری منداڵ دروست بکە لەبەرەوە پەنان لە بۆ فڕدانی منداڵەکەی دەباتن.